بینەرانی بەڕێزی کەناڵی دەربانی خان ئەم کاتە و هەموو کاتێکتان شاد لە بەرنامەی مێژووی پیشەوەرانی دەربانی خاندا سەردانی بەڕێز کاک ئیسماعیلی عەتارمان کرد ناسراو بە ئیسماعیلی سۆفی حوسێن بەڕێزیان کەسێکی زۆر ڕووخۆش و ڕێکوپێکە لەگەڵ کریارەکانیدا کاک ئیسماعیل لە پێش ئەوەی کە ئەم دوکانەی هەبێ پێشتر لەم دوکانە باوکی ڕەحمەتی سۆفی حوسێن لەم دوکانە کۆمەڵە شتی کوردەواری و شتی فرۆشتووە ئەوە دوای کاک ئیسماعیل خۆی باسیەکات و هەروەها مێژووی گژوگیا و دەرمانی گژوگیا لە دەربەنی خانە مێژوویەکی کۆنی هەیە ئەم مێژووە ئەگەڕێتەوە بۆ کاتی خۆی کە دیهاتەکانی ئەو بەری بناری بەمۆ هەبوو کە ئەو دیهاتانە خەڵک لە دەربەنی خانە کۆمەڵی خەڵ تووشی هەندێک نەخۆشی ئەوبوو کە ئەو کاتە بواری تەندروستی لە دەربەنی خانە کەم بووە یعنی بەهۆی ئەوەی کە دوور بووە لە سلێمانیەوە خەڵکی پشتیان بەستۆ بە دا و دەرمان و گژوگیای سروشتی بۆ نمونە و کاتێک کە خەڵک لە دەربەنی خانە تووشی نەخۆشیەک بووێ لە ڕێگای سۆفیەکانی ئەو بەری سیروان و یان دەربەنی خان هاتوچۆی بیارەیان کردووە لە لای بەڕێز شێخ عوسمان یادی بەخێر لەوێ دەرمانی کوردەواری بۆ نووسین بۆ نمونە تەڕەبی بۆ نووسین کە بیکەنە ئاویان کۆمەڵی گژوگیای تر بۆ هەندێک نەخۆشی پێست و نەخۆشی ئەم شتانە کە ئەمە مێژوویەکی کۆنی هەیە لە دەربەنی خانە و ئەم کاک ئیسماعیلیشە هەر لای من زۆر پیاوێکی زۆر خۆشەویستە لەبەرەوە 37 ساڵ لەمەوبەر خوێنکاری خۆمان بووە لە قوتابخانەی نەوەر کاتێک کە لەوێ تەتبیقمان هەبووە هەر لەو کاتەوە محەبەتمان بۆ یەکتری هەیە خۆشەویستمان بۆ یەکتری هەیە بەڕێزی کاک ئیسماعیل ئەم کاتە و هەموو کاتێکت باش کاک ئیسماعیل تۆ جەنابت کە ئەم دوکانە ئێستا دوکانەکەت زۆر شتی زۆری تایە لە کەیەوە دەست کردوە بە دوکانداری پێشەکی بەخێراتنی ئێوە کەناڵی دەربەنی خانەکەم وە خۆشحاڵم بم بەسەرکردنەوە منتان بەسەر کردەوە لە بیرم نایە لە خزمەتی باوکماوم حتا ئەوە نە منناڵ بووم لە خزمەتی باوکما خەڵکە هاچتیە دزی هەستم نە و بڵێم بۆ ئەی با یا قسم نەئەکرد ئەی برد و ئەوە نە منناڵ بووم لە خزمەتی باوکماتر باوکم پیاوێکی متەدەین بوو پیاوێکی بە ئیمان بوو پیاوێک تر خەڵکی دەربەنی خان خۆی شایەتی ئەوەدا بووە باوکم خزمەتیا بووم بۆ سەربەرزیوە تا ئەم تەمەنیش هەر شوێنەکەیم گم نەکردو حەزم نەکردووە وێران بێ یا حەزم نەکردووە ئەم ئیشی باوکمە گم بێ دوای فەوتی باوکیشم هەر خۆم هاتومە سەری دوکانەکە و خۆم بەڕێوەیە بە بەڵێ باشە کاک ئیسماعیل ئەو ئێستا تۆ خۆت دوکانەکەت بەڕاستی دوکانی خواردنی کوردەواریە لە ئەساسدا ئیتر بۆ بەهارات بێ یان دوێنە بیان کەشیانە هەشتێک بێ بەڵام لەگەڵ ئەمەشا کۆمەڵێ دەرمانی گژوگیات هەیە کە ئەیفرۆشیت ئەو کەسانە کێن یان بە چۆن چۆنی ئەیەی بە خەڵک خۆت باسێکی بە دوور و دێژی باسیکە بۆ بەسەر من خۆم هەر لە سەرتاوە لە سۆفیەکانی بیارەی شەریفەوە لە شاعوسمانەوە لە خزمەتی باوکماوم خەڵکە هات بووە لای هەر لەو ماوەوە وەکو دەرسە بۆ ماوە تۆ حەزم کردووە بە نووسینیش ئەوانەی کە ئەوان دایانەوەن هەتا ئەم وەختەیش دا نووسیومە تۆ وەکو یادگاریە لای خۆم هەڵم گرتووە دوای فەوتی شاعوسمانیش سەلمە خان لە سلێمانیوە هەر کەسێک ئەڕۆیشت بۆ سلێمانی ئەیوب بچن لای ئیسماعیلی سۆفی حوسێن دا و دەرمانەکەی چاکە یا دەسەکەوێ یا ئەو تازەیە من بۆنێ ئەوەی کە لە خزمەتی باوکما بووم کۆنترین دوکانم وای بۆ ئەچم ئیمڕۆ لە دەربەنی خانە سەلمەخان دەرمانەکانی دائەنا منیش وەکو خۆم ئەم نووسیوە بۆ بڵێن بۆ حەساسیەت بۆ کۆکە بۆ تەنگە نەفەسی بۆ قۆڵۆن بۆ مانە هەرچی دانیاوە لە سا 95 پێکاوێتی ئەنجا دوای ئەوشە ماوادی کیمیاوی تیانی ئەوەی من ئەوەیشی کە عیدی سەحاویە و ئینی بێ تاریخۆمانە من زۆر من لەوانە لەڕێدە من بەڕێنمای پزیشک و ئەمانە ئەتوانم ئەنا من وەکو کوردەواری ئەفرۆشین ئێمە بە زۆری بە زۆری ئەو گژوگیانە چییە تۆ هاتە بڵێن لەسەر دوکانەکە زۆرت هەڵواسیەوە بە زۆری بە زۆری مەمەسا ئێمە
شقشقمان هەیە، شاترمان هەیە، گوڵەوەنەوشەمان هەیە، گیازوفامان هەیە، سینەمەکیمان هەیە، چای سوڵتانمان هەیە. ئەمانە هەر یەکیان بۆ نەخۆشیە کە زۆر کەس سەردانی چەند دکتۆری کردووە بۆ حساسیت. طبعاً ئەوان ناشکێنینەوە، ئەوان لە ئێمە پێشکەوت و ترن با بڵێن، بەس خوا چارەسەرەکەی لای ئێمە دانیاوە چەقچەقە و شاتەڕە و سینەمەکی بۆ دائانین ئەگەر تێکەڵی خوێنیشی بوێ ئیشەڵا لە پشتی خواگیان لە سەدا سەد شفای بوات. باشە کاک ئیسمایل، ئەو کەسانە کێن؟ ئەو کەسانە کێن بەزۆری هاتوچۆی تۆکەن؟ یعنی بۆ نمونە بڵێن پیاوێکی بەتەمەنە یان ئافرەتە یان کوڕێکی گەنجە. زۆر جار تۆ لەوە چێ مەوادێک دەرمانێک هەبێ بۆ قژڕەشکردن یان خەنە ئەم شتانە، ئەمانە کێن ڕووتیەکەن بڵێن بەزۆری مەوەسای گیان لە هەموو ڕەگەسەکە؟ تەبعاً سەردانی ئێمەەکەن لە هەموو تەمەنەکانە، سەردانی ئێمەەکەنی سەر نەخۆشی کۆکەوە هەڵەمەت لە مناڵی ساواش کە لەدایککە بێ هەتا تەمەنی پیریش هەر کۆکەوە هەڵەمە تەگری یا چوە ناو عیلەیەکەوە هەموو ئەو عیلە توش ئەبێ ئیسەمە لە بۆ نمونە هەر کۆکەوە هەڵەمەت گوڵەهێرۆ و ناوکە بەهێ بخوا بۆ ماوەی سێ جار خواردی بە ئیزنی خواگیان ئەو کۆکەوەڵێ هەموو دەرمانە کوردەوارەکانیش دوو ساڵ بێ بە سەریا بە زۆری ئەبێ شوێنی فێنک بێ، ئەمجا هەوا لێیدا، ئەمجا کەڕوو هەڵنێریێ، ئەمجا ئێمە ئەتوانین بیفرۆشیوەڵا گەشتی خۆمان چون من وەکوو عەرزم کردی چرو چوار ساڵە هەمم دوکانە ئەگەر ڕۆژانەیش هەر ڕۆژەیەک شتێک فێر بوو بم زۆر سوودی هەیە، سوودی هەیە لە سەدا سەد ئیشەڵا وەکو زەرری نییە، سوودی سەر یعنی تۆ ڕێنمایی پزیش بڵێن بۆ نمونە لە دەربانی خانە دکتۆر عامر هەیە ئەم شتانێک کە بۆ تۆی ئەنێریێت تەمان تۆش بەپێی ئەو ڕێنمایانی دکتۆر بەکارێ. ئێمە وەکو خۆمان ناتوانین ئەشیای دکتۆری بەکار بێت، ئێمە ناتوانین چون ئەمەی من کوردەواریە تۆ لەگەڵ تەنزەرسیان ناگوین چیە زەرری نییە بۆ هیچی زەرری نیەیشەڵ. باشە کاک ئیسمایل گیان، ئێستا ئێمە باسێکی ئەو گژوگیانەمان کرد بەڵێن تاەن ئێمە لەبەر ئەوەی دوکانەکەی تۆ تێکەڵەیە حەزەگەین باسی خواردنە کوردەواریەکان کە ئێستا دنیا ساردە و خەڵک حەزی لەم جۆرە خواردنانەیە ترخێنەیە نازانم با بڵێن ساوەرە ئیتر ئەو شتانەی خۆت باسی بڵێن کەشک و دوینە و باسێکی بکە بۆ مامۆسایگە ئیسا بە زۆری وەرزی زووسانەکە خۆمانیاتیا ئەجا ساردیشە لای من بە زۆری دوینە سەرفە بێ کەشکلوی چەندە دوینە وڵات دوینەی جوان سیهزار دنارەوە سا مریشتیشە بەس ماوەسا ئەم تاسقە زۆر کەشکی جوان کیلوی شەش و حوت بە ڕووخۆش ئەەکەمەساگییان خواردنەگەڵێ بە سەرچ قەیسیمان هەیە مەوەسا تەڕەسازمان هەیە مەوەسا گیان ئیتر ئەو دا و دەرمانە کوردەواریەمان هەیە بە زۆری بەهاراتە ئاڵەتی ڕەشە زیرەیە زەردەچەوەیە ڕازیانەیە دەرمانی دۆڵمەیە ئەمانە گشتی سەرفەوێت لەم وەرزابووە مەرزەی. باشە کاک ئیسمایلیان تۆ تەبان لەگەڵ ئەوەی تۆ کەسێکی ڕووخۆشی بەڕاستی ئەمە دیعانیە بۆ دوکانەکە بکەم یان بۆ شتێکی بکەم کەسێکی ڕووخۆش و بە ئەدەب و ڕێکوپیەکی لەبەرەوە لەگەڵ کریارەکانیشتا هەم سنوبت جوانە قسەکانت ڕێکوپیەکن چی یادگاریەکی تەیە لەگەڵ ئەو دایکانە کە یەن بۆ لا لەگەڵ ئەوانەی کە مناڵەکانیان پێ ئەگرین یان داوای شتێکەکەن یان بە کوردیەکەی ورگ لە شتێکە گرن بۆیان بکرێت تۆ نازام یان و شتێک هەڵواسیوە بەڵام ئەمە بۆ خۆشیەتە دەرمانی نازام چی بەڵێمەوەسایگە ئەوە لە دەرەوە نووسیمانە دەرمان و کوتەکی درووەتەرکردمان لا دەستەکەوێ تەبان ئەمە بۆ پیەکەنینە هەرکەس یەک خەڵکی شارەکەش نەبێ لێوەتی ئەوە خوێنێتوە یعنی خۆشە تۆ بزێخیتە سەر لێوی پێ ئەکەنیە خۆزگە ئەمە چیە ئەمجا تێ پرسیارەکە کاکە مەبەست چییە لەو دەرمان و کوتەکی درووەتەرکردنە پێڵێم ئەڵێم بۆی هەیە تۆ دڵی ناڕەحەت بێ کاتێک کە تێی بەبەری دوکانی منە ئەی خوێنی تۆ بزێک ئەگری ئەمە خۆشە بۆ من کە ئەنج نقلەکەشتە دەمێ شیرینەکەی ئەوە خۆشتر ئەبێ بە دووەمیش
ما بستم اويا كلم دوكانا حمشتك من لا دسكوي يعني الدعوه حرشي بكي بل داني مار من قدامي حرب نمونه بنمونه وكو بيكانينيش سري مار كابرا هاوتي كاكا والله شيري تشولا كموي شيري تشولا منيش تم همانه تي اي غير نبو تم والله نبي اليم نيمانه بس هما وتاكيد هما تيدا كاكا بندريه طبعا وكو شيري بلاركون هي شيري ديالاك هي شيري كيش هي حتى انا لي شيري تشولاك نازاني مستحيل والله بلي شيري تشولاك ام قالك بو مناظر زياتر ابو ناوه والله دام دسيوا ولا كاكا دورا جا دوميش افرتي هاو تي كاكا والله ام كريكي لا ابو بخوا 15 16 سال ابو تي ام كرم هاوردو زور دروكا بله بله درماني دريا كوتاكا كوتم بسرت شاو جا ما مصاب حسك محروك وتمثيليك او بجيرمو سلام الله بيبي افرتك وصابو منيش كرسي كم دانها بو شو بارشي حبل مهاور لدو دسيم بستو ام كتكم طبعا بري بو خوشي اما والله اواك وصابون كي وشي ليك انت اي ما كتك لسال شو كتك دم بو شانه يعني قدحين دروناكا تي بخوا تحمل انا كم كرقم زور خوشي درمانك يبري بخوا داد درمانك ان قرستره كتكك باشته تينا حزك كتكك اي بابا كاربيل والله منيش ما وصاو كاده درماني مش ما نفرش ممنوع نكرابو والا کرکم هر دانه بو درمانه مشکم بو هاورد طبعا ما هر بو خوشی بو پیکنینی ایو کنالکه که هاتون بو خلقی دربانی خانی شهرمو درمانه مشکم هاورد کرمه قایی پسکیت یکو تیو چیه تیم والا اما یادم یایتر با حیاتی درون ناکا تیم والا که هاکا داری برد نکم درمانه گش اتیادی بو خورا خورا ایش خورا درمانه گش واز من لی هاورد والا ماوان کی پیش شو تی والا که هاکا لکو تکا گوان ترسیه لخواب زیاده درون ناکا ولا كاك اسمعي من ام جلانت زور جوان وزور جواني شديدي ابوايا من يجديدي كريم لبر بكرا بلا متر بو جاري كي تر لقل خلقاني كي تر ايش الله اوكين ومن اما زور جاري جواب زام شوي وسليماني هرب ام جلانه هي جياد قاري اكل هي بو اوا والله ما مصيان لسليماني شا طبعا زور جارب ام جلانه ورم بو سليماني حتى جاري كيان لسليماني لجادي ورزيوه طبعا اما اوا خوي ابي اوا بي ام جلانه نيش ام انم اوا برشم كاكي بربو اوا لراسيا كاتي كاسبيو وين نمزاني اما بربو تو كابا او كاكا كاكا والله بخو مش تبع هركس يا بانك هر من بانك كاكا كاكا بس من جواز شازم وتي وتنبل يا كاكا تي باليو سي والله كاكا اما انا قصك داوا او كان بربرو او جال او بربرو او سايدك اي بو سياره كاتشي و تي سياره يا ناس فالم ناو تشور اي والله ما وصلوا رجاي اربته سياره باكي كوتو اوا بارانه باري بو خد سياره يعني راغرت منيش داوزيم كاتك سياره كذن زور اوا كو يار ما تي بدن بس كات سياره كذن بمجلانه زور تاريخ بو بلي بالمانيا يا تشتي منيش خواي زاني بيكاب يك بو شارم ليتن كردو نسيان بالمانيا لدوار راس يعني قرتم دواي بيشان دام والله بلام زور زور جوان بله کاج اسماعیل یان اما زور سپاسته که این طبعا لگل اوی که تو کاسپیه که هم با خود و هم خیری با خود و هم سودشی با خلقی ترش دیای او بجوگیای او یعنی اوش تکر دوار یعنی که فروشی لگل اوش دا کاج اسماعیل البوم یکی یونی دانا و لدرو برعاسی اما من زور پیش سر مربوم لبر او یونانا لدرو هموی یونی پیاو ناو دارکانی شاری در بنی خانه پیاو بتمنکان پیاو کان که کوچیان کردو او خلکی براسی زور جامنیم لایک هاگ اسماعیل یواران یم بولای ابینم کومل خلق لیره و یت لبردمی دوکانکا اوستن یکسر هموی سیری وینکانکا براسی او یونانش یادگاری کن یتو برچاوی خلککا و یان کسوکارکان ی خویان که ایبینن رحمت یک بوتو انیرن و هم بو کردوکانی اوان و هم بو گورکانی ان انیرن یه مزور دست خوشی و دیگه کاگ اسماعیل به هیوای سرکوتنو بو خواسین استاد اسینا نابریکو ادگرین ولاتا مامان
بینەرانی بەڕێز، دوای ناوبڕەکە گەڕاینە وڵاتان بۆ درێژە پێدان بە بەرنامەکەمان لەگەڵ زۆر بەڕێز ئیسماعیلی عەتار، ئیسماعیلی سۆفی حوسێن. کاک ئیسماعیل، ئەم مەوادانە یان ئەم کەرەستانی کە ئێستا لە بەردەماندایە، ئەمانە هەموو کەرەستەی کۆن و کۆنیش بەکارهاتووە، هەر یەکەیان بۆ شتێک بووە. مە لە سەردەمی باوکی ڕەحمەتی تا تەبعەن لە دوکانەکە هەی بوو، جاران دوکانەکەیش ڕووی لە بازار ڕۆبوو، ڕووی لە بازار ڕۆبوو. ئەم شتانە تۆ پاراستووتن لای خۆت، بێ زەحمەت باسێکیان ئەمانە بکە بە درێژ بەسەر هەر لە سەرەتاوە ئەم کەوە سەڵتە، ئەم کەوە سەڵتە تەبعەن ئەمە باوکتەمە، ئەمە نەوەڵای خۆم دامەکرێن هەرێ باوکم وەکو تەوەڕک باوەڕ بێمەسا هەر هەرکەسی ها شتێکی باوکم گەرەکە ئەوە نەم لێدا بۆ خۆی نەماوە نەماوە، بەس هەر وەکو یادگاریەکی باوکم یا ئەمانە کە گشتیم هەڵگرتووە ئەم کاوەسەڵتەیش هەر لە خۆشی باوکمە بەخوا سێ دانەم هەیە حەز ئەەکەم دایمە لە بەرماوێ حەز ئەەکەم ئەوە نەوێ بەس ناکرێ بووم کە تێم بۆ دوکانەکە ئافرەتێ تو خوا ئەو کاوەسەڵتان بەرێ با کوڕەکەم ڕسمێکی پێوە بووریە ئەوەنە لە ناخی دڵیوە ئەڵێ توخوا بم دەریێ وەلهی جاری وا هەیەەوە بیجامەکە و ڕیشتوم تۆ بۆ ماڵەوە لە دوکانەکە کردمە لەگەڵ دامە پێی چون کە ناوی خوای بردتر هیچی تیا نامێنێتەوە ئیتر ئەمانش ئەمە شەکرشکێنە ئەمە تەشپی شەکەرە ئەمە تەبعەن مۆدیلی نەمایسە لە ئێرانەوە شەکەرتی هەر حەزەکەی بیر خۆیت و تاو ئەمە بەس وەکو وەفایە وەکو کۆن حەزەکەم گم نەوێ ئەوە نەوێ هەری باوکمە هەر حەزەکەم یادی هی کوردەواریە ئەمەش تەشی سە کەس تەشی ناڕێسی بەخوا بەس لە لادیەکانەوە دنکەن کە هەر تێن ئەیوەن بۆ بەرماڵە بۆ ئەرە وەڵا ئەمەش ئەمەش ئەرە وەڵا ئەم شەکەوەشکی
داره بول نو دو بو هم دست ناسو دست ناسو دی بله ولا ما ساغه شي خوشم اوس بله بله امشه شانه داره او سای خو من بو پان بو ولای کورتو کورتو بله خرو بله کو اما و ابو تقریبا فهم همانه خوش من بس نزم حالم شوي اما بو بله بله اسال لسين وتي طبعا وي خمان داني شوار زرديناره نختنا راح درو سكريه اما لسين وتي با هزار دیناره اتر ماما ساگیان ام لایتش باور که اوانا شحنو چط هاتو ایسا کس هر لمانه نپرسی حتا پیلکشی گم بو پیلک نماو اما هر وکو هینی حلم گرتو باب میانی ام شد ار جگری او سا جگریان لف یعنی پیچاو ایسا اینکش ملای خوام مکینکی یا خوا کس هر نیخوا بخوا خوام سلام و رحمت هر رقم لوی که جگریش خوا بخوا هر رقم لوی که ای خوا هر بو نمونه جاری کن پیای ها و جگری که بدم و بو منیش نکا که به ارمتی او جگری لاب من پاره ایم منیش تیک منی بیفروشم ولی بخوای که حتا جوری تر هر وکو اکسی اک اول جرگه کردو وکی کرد سر شام خواه ازانی ما مساد دو شو دو روش خست می ناراحت اولا ناراحت مکا چون خوم جگرم خوار دو دوری شش حو ساله بس بس سی سال زیادتر به دم پیونه دا بو نیشی تی ناراحت مکا حزکم حد نمینی اما ایش کولکه پیلن کولکه مراوی مراوی ملای ملای او سابیانو ملای ملای دوای ایت نازم بو ملی کردن بکاری انا نازم چون اما بو هنگیش ابی اما مصاب آرکم دانین بو هنگی کوری هنگیشی تی آکن گوره بی ملیشیان پی کرده والا من امانم اروکو وفايك اي روكو بعلم كون با كونتر يعني حرب مين تولى تورج اي والله مص كاك اسماعيل يعني ما هيك ما انما اه والله باسك تريش اگر باسك اگر خوت بو خوت شتي قد ما بي باسك اي خوارد نكان بابلين خوارد نكرد واري كان ما مص ايسا ك زور كس بالبينه بالبينه سي زور شال اساي ورا غري بس اگر اواني من اللي بزاني باور بي بانيش هل صابونانو شاي بالبينه بخوا بو اني ك كرمي ريخولان هي مصا بو اني ك قبزن بو اني ك فقرات يعني هي يعني صحيه اگر باور بي حركس بي ولا من بلي قاشم اشياء اتوانين رونيكي گوجالكي بيني بو قاش بي بهانيو بس لقل او عمل الصدى دي او ازار بس بالبينك الصدى نودكي تري تواوكا بلي انجا تولكا بلي تولكا صحي ترين شت تولكا حل سر صفرك اتواني وكو زلاطة دايني من على كان بيش خواردن يكي سيكوش كشي لي بخونو هر شاك ام جا يما سينما كي من هي هو هي علي سرم يا شكا هو هي قاشم يا شكا هو طبعا قبزي لحم مش يخرا وترما مصا قبزي شي بكار ديرن بو قبزي والله يما سينما كي اديني لقل شاي سلطانة بالا. اما اكات انه اوي قرم داني تات شارك ابي اويش ما مصا نابي الزور بخواهي وهي علي رجل دو جار اي خوم بكاري انا كيش الشرطة والله لحفتيك دو جاران بي خوا شو بيشوي كبخوي که طبعا کوچی اگر هراب یا سینما کې کوچی کې زلاته کته کوپی او ای خواته له هفته کې دو جار زیاتر بخوا بو ګورشلې خراب زور باشه بینه کاګ اسماعیل یان اگر بیا ځګل او قسانی کړ له یادګار یانی کړ د اگر یادګار یشتې کې تر دې په ماوه باسیب ک والله ما سا یادګار زور زور بس خوشترین یادګار کله خدمت مجلس پیو بله خوشترین یادګار لایمن ما سا او كاتب وكمن اوا وادب يكل خدمتي تو دانشم تو ماماساي منوي حتى اسش ماماساي يك دنك فستق بو كرتي بدم حتى اسش والله ليش وتي بو خوشرمي او كاتي ليك براي بريز يا او غورتني يا غالي دائما غوري خوتي والله ماماسا غوري فكر منعشي سي وحصل بيشيس باش براي بريزي كاغا اسماعيل يعني اما هلاك ما كردي زحمت ما انداي زور سپاس تکین دست خوش بیاد اگر شتی که تهیه هیچ دنیا طبعا من ماسا هیچ یوام نما بس خوشی و خوشویسی یوام دست خوش که اگه اسماعیل گیان بین رانی بررزی کنالی دربانی خان بمجوره هاتی نکوتایی برنامه امجاره من تا برنامه دیتر و لگل کسی که تری پیشواری شاری دربانی خانه بخوایی گوره تا نسپیرین خواه تان لگل يا كره هركه لو ريا يا نا
انتو خواب با قطار يا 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 انجا سر بيار يا كي قلت يا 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 احما يا شهد يا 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 Yeah.